العظيم على سيدنا محمد سيد المرسلين وعلى آله وأصحابه وأتباعه وأولياء أمته أجمعين إلى يوم الدين. ئازیزان و خۆشەویستان، لە شەوێکی تری جومعی مبارەکە لە خزمەتی سیرەی پاکی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، بە تایبەت لە باسی کتێبەکەی جەنابی مامۆستای مدرسە الوردة العنبریە فی سیرة حضرة خیر البریە، لە باسی قورئانی پیرۆزا بووین کە مەسلەک و مەنهەجی موسڵمانان و ئیماندارانە، گەورەترین موعجیزەی پێغەمبەری نازدارە صلی اللە علیه وسلم. یەکێ تر لەو موعجیزانەی کەوا موعجیزەی قورئانە و ئێمەی مرۆڤ بەڕاستی هەستی پێ ناکەین لەسەر ئەرزا لە جسمی خۆتا، خوای گەورە لە قورئانا ئەفەرمێت: وفی الارض آیات للموقنین وفی انفسکم افلا تبصرون. ئەگەر سەیری کەین، خوای تبارک وتعالی ئەفەرمێت بێگومان لەسەر گۆی زەویدا چەندەها ئایات و بەڵگە و نیشانە هەیە لەسەر دەسەڵاتی پەروەردگار بۆ ئەوانەی کەوا یەقینان هەیە، یا ئەوانەی کەوا ورد ئەبنەوە، یا ئەوانەی بەدوای حەقەت و ڕاستی ئەگەڕێن، ئەگەن بە حەق الیەقین، ئەگەن بە ئیمانی تۆکمە بەهۆی ئەو بەڵگە و نیشانەی کەوا لەسەر ئەرزا هەیە، لە ئاسمانە، لەسەر ئەرزا، لە کەون و کائیناتە بە هەمان شێوە. وە هەروەها چەندەها ئایات و بەڵگە هەیە لە نەفسی خۆشتانا، خوا ئەفەرموێت کە هەمووی بەڵگەیە لەسەر گەورەیی پەروەردگار، لەسەر دەسەڵاتی پەروەردگار، لەسەر خالقیەتی خوا، لەسەر ئەوەی کەوا ئەم قورئانە کەلام اللە یە، کەلامی بەشەر نیە، و ئەمە تەئیدە بۆ ڕیسالەی پێغەمبەری نازدار صلی اللە علیە وسلم. چەند شتێکی کورت بە کورتی ئاماژەی پێ بکەین لەو موعجیزانەی کەوا لە نەفسی ئینسانا هەیە. پسپۆڕانی بواری پزیشکی ئینسان، جسمی ئینسان، توێکاری، ئەوانەی کەوا چ پزیشکی جەڕاحیە، چ پزیشکی مێشکە، چ پزیشکی مەسەلەی دکتۆری چاوە، دکتۆری مەسەلەی هەناویە، دکتۆری ئێسک و جومگەکانە، ئەمانە هەر کەسێک لەمانە لەو دکتۆرانەی کەوا خاوەنی ویژدانن، خاوەنی زەمیرن، بەدوای حەقەت و ڕاستیا گەڕن، بەڕاستی گەورەیی پەروەردگاریان بۆ دەرئەکەوێ لە جسمی ئینسانا. بۆ نموونە کە جسمی ئینسان کاتێک کەوا ئەوەی کە سەیری ئەکا و تەشریح ئەکا و یعنی سەرنجی ئەدا، ئەم نەخشە چۆن کێشراوە، ئەم هەموو دەمارە وردە، ئەم هەموو پێستە ناسکە، ئەم هەموو ئەشیا و ئەم هەموو شتەی کەوا لە ناو جسمی ئینسانا دروست کراوە، کە هەرێک یەک دەوری خۆی ئەبینێ، ئیشی خۆی ئەکا، بەبێ ئەمەی کەوا یەک دەقە و سانیە یەکێک لەو شتانە لە ئیش بکەوێ. ئەگەر لە ئیش کەوت، ئەو ئینسانە بەڕاستی یا ئیفلیج ئەبێ یا ئەمرێ. بۆ نمونە لە ناو گەدەی ئینسانە 35 ملیۆن غودەی ئاڵۆز هەیە. ئەمە عولەمانی پزیشکیە فەرموو 35 ملیۆن غودەی وردی ئاڵۆز هەیە کە مەبەستی ئیفرازات داناوە، بە مەبەستی ئیفرازات خوا دروستی کردووە، یانی ئەو ترشەڵۆکانەی کەوا پەیوەندی بە مەعیدەوە هەیە، حامض المائی، کە بەڕاستی گۆڕانکاری بەسەرا دێنێت، مەزەندەی دەکات. یانی ئەمە 35 ملیۆن غودەی ورد لەناو مەعیدەی ئینسانە، بەس مەعیدەی ئینسان. ئەمە ئەگەر دەسەڵاتی پەروەردگار نەبێت، لە قوەی کیا هەیە ئەمە دروست کات؟ مەعلومی هەموو لایەکمان تەکنۆلۆژیا توانێت هەموو شتێ دروست کات، بەڵام تا ئێستا نەیتوانێت ئینسانە دروست کات، تا ئێستا نەیتوانێت دڵێک دروست کات، قەترەی خوێن دروست کات. خۆشەویستان، کەواتە ئەمە دەسەڵاتی پەروەردگارە، ئەمە خالقیەتی خوا دەرەخات کە ئەو خوا من وفی ئەنفسکم افلا تبصرون. ئینجا ئەحمەد 90,000 هەستیاری چەشتن لە ناو جسمی ئینسانە هەیە، کە مەسەلەی شیرینی و تاڵی و مەسەلە سوێری و ئەمانە لە یەک جیاکاتەوە، چ کامە ترشە، کامە شینە، کامە سوێرە. 9000 هەستیار لە ناو جسمی ئینسانە کە ئینسان هەستی پێکا، ئەمە گەرمە، ئەمە ساردە، ئەمە شیرینە و ئاماژەمان پێکە لە ئایەتەکەی ترا لە باسی هەستیاری پێستە. زیاتر لە 100,000 جار ئەم دڵە لێدانی هەیە. ئەم دڵە خۆتان زان تۆزێ سست بێ، لاواز بێ، یا قابیلی جەڵدەی دڵە یا قابیلی مردنە. هەموو لایەکمان چاک چاک ئەزانین لێدانی دڵی ئینسان ئەگەر ئاسایی نەبێت، تەوازنێکی نەبێت، ڕۆژانە 100,000 جار لێ ئەدا. ئەم 100,000 جارە کێ بۆی داناوە؟ پەروەردگار ئەڵڵا. ئەمە خۆشەویستان، ئەمە قورئان ئاماژەی پێکات. ئینجا لەو ماوەیەدا 8000 لیتر خوێن ئەپاڵێوێت، 8000 لیتر ئەم خوێنە ئەپاڵێوێت، ئەیدا بە گورچیلە میعازە ئەم دڵە. بەهەرحاڵ 56 ملیۆن گاڵۆن دەکات کە بە درێژایی تەمەنی مرۆڤ. 56 ملیۆن گاڵۆن خوێن ئەم دڵە بەڕاستی ئەی پاڵێوێ. ئەمە موعجیزەی قورئانییە، ئەمە دەسەڵاتی پەروەردگارە. لە ژێر پێستی ئینسانا نزیکەی 15 غودەی عەرەقی هەیە کە ئەم غودانە خوا دایناوە بۆ ئەوەی کەوا ئەم جسمی ئینسانە ئەو ژەهر و مەهرە لە ڕێی عەرەقەوە لە ڕێی هەڵمەوە دەرکات بۆ ئەوەی کەوا تووشی نەخۆشینی کوشندە نەبێ. سەیرەکەی ئەوانەی کە ئەو غودەی کەمە تووشی سەڕەتانی پێست دەبێ یا تووشی ئەوان نەخۆش نەبێ. ئەمە خوا ئەوانە بە نیشانە دا کە من و تۆ قەدری نیعمەتەکانی بزانین. لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید. خۆشەویستان ئینجا و هەروەها هەموو ڕۆژێک مرۆڤ 25,000 جار هەناسە دەرئەدات و ئەیبات و هەڵێمژێت. کرداری هەناسەدان یەعنی ئەم کردارە تەقریبی مرۆڤێک ڕۆژانە چەندێکی پێویستە؟ شەش مەتر و نیو دووجار لە ئۆکسجین مەسەلە هەڵ ئەمژێ و مەسەلە دەرێداتەوە. ئەی ئەم ئۆکسجینە کێ دروستەکە؟ چۆن دروستە بێت؟ چۆن ئینسان سەیرەکەی خۆشەویستان ئەم نەخۆشی کۆرۆنا هاتووە مە گەورەترین موعجیزەی ئینسان خوایی دەرەخات. سەیرەکەی یەک دەقە یەک دەقە ئۆکسجینەکەی لێ دوور خەرەوە ئەم نەخۆشە کەوێتە هەلەکە سەما و لنگە فرتێ و هاوار و ئەمانە ئیتر ئەگەر لێی دوورکەوێت و ئەمرێ گیانی دەرەچێت. ئەی تۆ بۆ قەدری ئەو نیعمەتەی خوا نازانی بەبێ ئەجهیزە و بەبێ وەسائیل ئەم هەناسە ئەدەرەدەی ئەم هەناسە هەڵەمژیتەوە هەناسەی پاک هەناسەی پیس ئەدەی ئەمە موعجیزەی پەروەردگارە پەروەردگار خۆشەویستان ئەو پەروەردگارەی کە تۆی خەلق کردووە وفی انفسکم افلا تبصرون. چەند کەس بەهۆی نەمانی ئۆکسجینەوە گیانی دەرچوو چەند کەس ئێستا لەژێر ئۆکسجینایە. قەدری ئەم نیعمەتە لای ئەوە. سەیرەکەی شەوی دوو بتڵ سێ بتڵ کە بتڵێک نازانم 50 دۆلارە 30 دۆلارە چەنێکە بەهەرحاڵ چەنێک بێت پێویستی پێیەتی بەوە ئەژی یا بە ئۆکسجینی کارەبایی کارەباکە بڕا تەواو. ئەی تۆ خوا ئەم جسمە ساقەی پێداوی پێویست بەوانە نییە. وفی انفسکم افلا تبصرون. خوای گەورە لە هەموو لایەکمان ڕازی بێ و لە هەموو لایەکمان خۆش بێ عاقیبەتمان بەخێر بگێڕێ یا ڕەبی خوایە گیان لە دڵی پێغەمبەر ڕازیمان کەیتەوە یا ڕەبی خوا سەڵات و سەلاممان بگەین بە پێغەمبەر صلی الله علیه وسلم ئەو پێغەمبەرە خۆی گوێی لێیەتی تۆ پێیەگەینی یا ڕەبی خوا بە ئەو سەڵات و سەلامەوە عاقیبەتمان بەخێر بگێڕی ئیسلاحی حاڵی خۆمان و خانەوادە ماڵ و منداڵمان بکەی یا ڕەبی خوایە گیان سیحەت و عافیەتمان پێ بەخشی شیفای عاجیل بۆ خۆمان و نەخۆشەکانمان بنێری بە تایبەت نەخۆشەکانی ماڵ و نەخۆشی خەستەخانەکانمان یاڕەبی خوایە مشکیلەی هەموو لایەکمان حەل بفەرمووی ئەوانەی کە داوای دوعای خێریان لێکردین مەشاکیلیان هەیە لە مەشاکیلی عایلەیی لە مەشاکیلەکانی تر ڕزق و ڕۆزیان سوارە فەقیرن هەژارن نەدارن نەخۆشیان هەیە خوایە دەرگای خێر و خۆشیان لێ بکەرەوە یاڕەبی خوایە لە باوک و دایکمان خۆش بە لە باوک و دایکمان ڕازی بە بە ئیمان و بمانژێن و بە ئیمانمان برێنە بە ئیمان زیندوومان کەرەوە یاڕەبی خوایە گیان لەگەڵ پیاوچاکان و پیاوساڵحانا بمانژیەن و حەشرمان کە، یاڕەبی خوایە و پێغەمبەرە بانگمان بکە و دەرمان نەکا، یاڕەبی خوایە و پێغەمبەرە بە ئوممەتی خۆی ئەژمارمان بکە، یاڕەبی خوایە و پێغەمبەرە نازدارە لە دەفتەری تایبەتی خۆیان ناومان بنووسێ، ناوی خۆمان و باوک و دایکمان تکا و شەفاعەتمان بۆ بکا و بانگمان بکا و دەرمان نەکا، آمین آمین اقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين والسلام عليكم ورحمة الله وبركاته.